بله دیاره هر سبارت با هلبجر نکانی پارلمانو سرکوماری ترکیه راسوپو گفته گوده کم نگل برای سامان سورانی شرزای پیوندی نو دولتی کن لا حولیره ولا گلمان داده بید و گفته گو کردنی زیادر سبارت با برای اوچونی هلبجر نیم جاره لولاتی ترکیه دا سپاس با آمده بونی برایستان که اک زمان دمه بزانم که اوچی دلن لباره پروسه دنگدان و هلبجر نکان لولاتی ترکیه داوی که باسی لیو دکرید دیارا پروسه دنگدان و هلبجر نکان لولاتی ترکیه دام جاره لکشوهای که دیموکراسی دا بوا او خیلن نو تان چی بوا البته سبارت به هلبجردن لترکیه هم هلبجردنی که هم جاره انجام دره هلبجردنی چی نمونهی بیوینه لبروی ورچرخانه که لهمان کاته تو دا بینید که با یکم جاره پاش دو دهه اپوزیسیونی که درست بود ترکیه که رکابری دا صلات دکه و تارادک دا صلاتی نیگران کردوه سپارت به میکانیزم کانی برای وچونی اوجور هلبجردن لبه به چاودری کمیسیونی بالای هلبجردن کانو تیمی بیانی با چاودری کردن و من او پروسه که ترکیه نزدیکی 100 سال حکمرانی دکات و اشتکان به رکوپیکی برو برای و یعنی دستکوتی که زور گوره نیه با شوی که باس بکره بلکه جوره که کرداره که پیشهیه انجامی انداواش تکی باشه اوش نشانه ده که سروکی اولاته رجب طیب اردوغان پاش دنگدانی باسی لوا کردو که ایما دوام من اوه کشتکان بشه وی که دیموکراسیانه برای او بچید و هر وها وزیری نوخو سلیمان سویلو باس لوا دکت که تا است هیچ خروقات یک نکرا و همو بابت کم بشه وی که رکو پیک برای او چوا و هر وها کلش در اغلو که است سروکی هاو پیمانتی اپوزیسیونه باسی لوا کردو که هیوای بهاری که نه دخوازه با اولاته که با حسابی که ورچرخانه گرانکاری اگل اگل خوی بهینه برو زیادر دیموکراتی کردنی کمالگا کهن ایو خودتان دزانن که لدو هزار و دو پارتی دادو گشه پیدن ده سالاتی گرتوت دست و پارتی دادو گشه پیدن خواندی پشخانه که آینیه ولی همان کات اما وکو مدل کوابو تا 2009-2011 مدل کی سرکوتو بود چونکه اولات خودتان دزنن که لرابر دو لروی عبوری و چشی هبوا یکی بولا لیستی نزیکی 160 مین ولات بلام پاش او هاتنی او حزب او پروگرامی که در راشت بود باوی که صفر چشی هبید لگل ولاتانی دراوسی لسر ازدی هرمی بله زور باشه. کارت کار سامان. دمی بذم که گران کاری کن چی دبید با سیاستی. اخود پیرو کنی سیاستی در وی ولاتا و به حال بچر نوی رجب طیب اردوغان یا خود با سرکوتنی لعنه کنی دیگه بون مون جهپا. دمی بذم که چه گران کاری یک دروس دبید سیاستی در وی ترکیه با ولاتانی. سبارت به سیاستی در و کرندانوی سیاستی ناوی ولاتا دبید. ام پی منوایا جاره زوب زنین چلاینه که هل بجردن به سرکوتویی تیده پرینید ایما دزانین که لرکابری که نزیک لیکن تا اوی که خون نوی بکراوه و اگری چند سیناروی که یک اگلوانه اگر بیتو اردوغان به زورینه که یک لکراوه براوی ام هل بجردنه بید او طبعا مرگی سیاسیه با اپوزیسیون و کلشدار اغلو یک اگلوانه اگر بیتو اردوغان به 50+1 براو بید او کاتا اپوزیسیون پناه دبات بر دادگاکان و حولی اوادات کتانه لیه بداد اویتریان اگر بیتو کمال کلجدار اغلو سرکوتو بید بسر او بابته نازانین رفتاری اردوغان چی دبی بران بر بوایا آیا با پرنسیپکانی دیموکراسیت بوشوی که باسی کردوه لپاش دنگدانی پیرو دکات و بابتی که ترش اویه که هر دولا اگر باولین تی 50+1 تینا پرینن چی دبید او کاتا گره که دوم دبید که دو هفته داهاتوه ایما دزانین که نفری سی مشهبوه لم حلب جارنا خوی با سروکایتی کاندید کرده بو اوی سینان اوغانه که اویج لوانه لسطا 5 به حسابی اوی که بدست بهنه اگر لگره دوما بجدار بیتوه لوانه
لەگەڵ ئەو لایەنە ڕێک بکەوێت کە ئەگەری زۆرە ئەڵێ من مەسەلەن لەگەڵ تۆیە دەنگدەرانی من دەنگ بە تۆ دەدەن بە مەرجێک ئەگەر بێت و چەند پۆستێکی وزاریم پێ بدەن و ئەمانە یعنی بابەتەکان بەم شێوەی لەلایەکەوە ئەگەر بێت و لەسەر ئاستی وزارەتی دەرەوەی یاخود سیاسەتی دەرەوەی ئەو وڵاتە تەماشای بابەتەکە بکەین ئێمە باس لەوە دەکەین کە ئەگەر ئۆپۆزیسیۆن سەرکەوتن بەدەست بێنێ هەوڵی ئەوادات کە سیستەمی سەرۆکایەتی کە ئێستا لەوێ پەیڕاو دەکرێت بگەڕێنێتەوە بۆ سیستەمێکی پەرلەمانی خۆتان دەزانن کە ئەو سیستەمە سەرۆکایەتی کە ئێستا دامەزراوە نزیکەی چەند ساڵێکی پێویستە بۆ ئەوەی کە دووبارە بگەڕێنرێتەوە بۆ سیستەمێکی پەرلەمانی کە بەو واتایە ئەگەر بێت و ئۆپۆزیسیۆن سەرکەوتنش بەدەست بێنێ ماوەیەک هەر سەرقاڵی ئەو بابەتە دەبێت لەلایەکی ترەوە ئەگەر بێت و ئەردۆغان سەرکەوتنی گەورە بەدەست بێنێ لەم پرۆسەیە بە دڵنیاییەوە ئەو لە هەڵبژاردنەکانە ئاماژەی بە چەندین خاڵ داوە کە بەو حیسابەی کە پارتی داد و گاشەپێدان لە 2009 تا 2023 توانیویەتی 20 ملیۆن هەلی کار بۆ هاوڵاتیانی وڵاتەکەی بدەستبەر بکات و هەروەها سەبارەت بە هەلی کار سەبارەت بە دۆخی هاوڵاتیان سەبارەت بە ڕەوشی ئابووری هەڵبەت پرسیارم دەبێت بەڵام ئەوەی کە دیارە جێگەی پرسیارە دەمەوێت بزانم کە ئەم هەڵبژاردنانە چ جیاوازێکی هەبوو لە چاو هەڵبژاردنەکانی ساڵی 2019دا ئەو سیناریۆیانەی کە لە 2019دا ئەنجام درات پێشبینیەوە ناکرێت ئەم هەڵبژاردنەدا جارێکی دیکە دووبارە بێتەوە یاخود ئەو قۆناغەی تیاپەڕاندووە لە 2019دا هەڵبژاردنەکان هێزی دەسەڵات یاخود حزبی دەسەڵات ئۆپۆزیسیۆنێکی بەهێزی نەبوو بۆ ئەوەی کە لای بدات بینیمان کە دووبارە پارتی داد و گەشە پێدان سەرکەوتنی بەدەستهێنا بەڵام ئەم جارەیان بە حوکمی ئەوەی کە هاوپەیمانێتی جاهەفە لەگەڵ پێنج لایەنی ترە کە بوون بە وەکو چۆن بڵێم مێزگردێکی شەش لایەنی هەوڵی ئەوەیان داوە کە یەکەم کاریان ئەوە بێت کە ئەردۆغان لەسەر ئەو دەسەڵاتە لا بدەن و ئەوان ببن بە ئەڵتەرنەتیڤێک بۆ حکومڕانی لە وڵاتە ئەمە یەکێک لە هەنگاوەکانیان بووە بەڵام ئێمە دەبینین کە حزبی ئەردۆغان یاخود مەسەلەن خودی خۆی کاری کردووە بۆ ئەوەی کە لایەنی نەتەوەیەکان وەکو مەهاپە لەگەڵ خۆیان گرێ بدات هەندێک لایەنی ئیسلامی هەیە کە بۆ نمونە فاتح عەرەبەکانە کە وەکو حزبێکی ئیسلامی لایەنی تری ئیسلامی بچووک هەیە کە کوردن با بڵێن دەنگی پێ بدەن و بەو شێوەیە کە بتوانێت وەکو چۆن بڵێت ئەویش هاوپەیمانێتێکی هەبێ بەرامبەر بە تەرەفی تر لە ڕووی پەیوەندی نێودەوڵەتیەکانەوە دەکرێت بڵێین کە ئەگەر بێت و ئەردۆغان بەردەوام بێت لەو پێنج ساڵی داهاتووە بۆ حکومڕانی ئەوە سیستەمی سەرۆکایەتیەکە وەکو خۆی دەمێنێتەوە لە هەمان کاتە ئەردۆغان لەم ماوەی ڕابردووە هەوڵی داوە دۆخی پەیوەندیەکانی تورکیا کە خراپ بوونە لەگەڵ سعودیە لەگەڵ ئیمارات لەگەڵ مەسر لەگەڵ ئیسرائیلە چاک بکاتەوە بۆ واتایی گەڕانەوەیە بۆ زیرۆ گرفت لەگەڵ دراوسیەکان و هەروەها لەگەڵ ژینگەی هەرێمی لە هەمان کاتە بابەتێکی تر هەیە کە ئەردۆغان هەیەتی ئەویش کێشەکانێتی لەگەڵ ئەمریکایە خۆتان دەزانن کە ئەمریکا بە حکمی ئەوەی کە ئەردۆغان لە 2015 بە دواوە یاخود بە تەواوی بڵێن لە 2016 بە دواوە پاش ئەوەی کە کودەتا کرا ڕووی کردە وڵاتانی وەکو رووسیا کە خۆی ئەندامی ناتۆیە و ڕووی کردۆتە رووسیا و لە هەمان کاتیشە ڕێکەوتنی لەسەر وەرگرتنی با بڵێن چەکی بەرگری کرد و ئەویش S-400 ئەمەش تەبعاً لەگەڵ پرەنسیپەکانی ناتۆیە ناگونجێ بۆیە ڕۆژئاوا کۆمەڵێک ئابلوقەی خستە سەر بەرپرسان گەورە بەرپرسانی ئەو وڵاتە ئێستا ئەردۆغان باس لەوە دەکات کە ئێمە دەتوانین لاپەڕەیەکی نوێ لەگەڵ ئەمریکاشا هەڵبدەینەوە دۆخەکانمان لەگەڵ ئەوانە ئاسایی بکەینەوە من پێم وایە ئەردۆغان لەبەر ئەوەی لە 2015 بە دواوە چۆتە ناو کۆمەڵێک دۆسیی هەرێمی و نێودەوڵەتیەوە سەنگێکی گەڕاندۆتەوە بۆ تورکیا کە سەربەخۆیی هەیە لە بڕیاردان ئێوە دەزانن کە ئەردۆغان لە پەیوەندیەکی باشە لەگەڵ رووسیا لە هەمان کاتە لە پەیوەندیەکی باشە لەگەڵ ئوکرانیە کە ئەم دوو لایەنە هەردووکیان لە جەنگان لەگەڵ یەکتر و لە هەمان کاتیشە ئەردۆغان بە حکمی ئەو سیاسەتەی کە پێڕەوی کردووە توانیوێتی دانەوێڵی جیهان کە با بڵێن کۆریدۆرەکەی بە وڵاتی ئەواتێ دەپەڕێ بەدەستەوە بێت و ئەمەش مەلەفێکی نێودەوڵەتی باشە بۆیە لەسەر ئاستی نێودەوڵەتیش دەبینین
چاودێران بە وردی تەماشای دەرەنجامی ئەم هەڵبژاردنە دەکەن. بەڵێ، زۆر باشە. کاک سامان، دیارە ئەوەی کە باسی لێەوە دەکرێت بە تایبەت پەیامەکانی بەشێک لە سەرکردەکان کە کێبڕکێ دەکەن بۆ وەرگرتنی پۆستی سەرۆک کۆمار. دیارە یەکێک لەوان کە کلێج زارۆغلووە و یەکێک لە قسەکانی ئەوە بوو کە وتی دەبێت پرسی سەربەخۆی بوونی دادگاکان و بەتایبەت ئەوەی کە دەوترێت چارەسەر بکرێت کە لە زمانی ئەویش دادگای باڵای دەستوریە لە وڵاتی تورکیادا کە دیارەوەی پێی دەوترێت ئانا یاسا. من دەمێ بزانم کە تا چەندێک دەتوانێت ئەم بابەتە چارەسەر بکات. بۆ بەڕێزت ئاماژە بۆ کرد کە پێویستە لە تورکیادا گەڕانەوە بێت بۆ سیستمی پەرلەمانی و لەو زمنەدا یاخود لەو نێوەندەدا دەتوانێت چ شتێک بکات بەتایبەت لە ڕووی یاساییەوە. چاردۆغان بێت یاخود کلێج زارۆغلو بێت؟ بەڵێ، بەڵێ. خۆی کە باسمان کرد کە ئەردۆغان بە حکمی ئەوەی کە هەوڵی دا سیستەمی سەرۆکایەتیدا بمەزرێنێ و دەسەڵاتێکی ڕەهای بەخۆیداوە بۆ تەنانەت دامەزراندنی سەرۆکی دادگاکان بەو شێوەیە ئەو زۆر شتی گۆڕیوە. بەو شێوەیە دەکرێت با بڵێن لە ڕێگەی ئەردۆغانەوە کۆمەڵێک سنووردارکردنی دیموکراسیەتەکانە کە ئەمڕۆ ئۆپۆزیسیۆن داوای دەکاتەوە. بۆیە ئۆپۆزیسیۆن بە هەموو هەوڵێکی کار بۆەوە دەکات کە بەدادانی با بڵێن ئەردۆغان کار بۆەوە بکات سیستەمەکەی بگەڕێنێتەوە بۆ پەرلەمانی بە واتایی کە مؤسساتەکانی تەشریعیە و مؤسسەی پەرلەمان وەکو چاودێر با بڵێن و هەروەها دادگاکان تا ڕادێک بچنەوە ناو کاری دامەزراوایی خۆیان و ئازادیەکان سنووردار نەکرێن بە حکمی ئەوەی کە لە 2016 کودەتایەکی سەرنەکەوتوو نەزۆک با بڵێن لە تورکیا ئەنجامدرا. ئەردۆغان دەستێکی فراوانی هەبووە لەوەی کە کۆمەڵێک کەس کە بە نەیاری خۆی دابنات با بڵێن زیندانی بکرێن. کۆمەڵێک سێرەکەی دادوەر هەیە لە زیندانان، کۆمەڵێک ئەفسەر هەیە لە زیندانان، مامۆستای زانکۆن هەن و هەروەها جۆرنالیستیش بە هەمان شێوە. ئەم هەوڵەی کە ئۆپۆزیسیۆنەیدا بەو مەبەستەیە کە بتوانێت ئامنستیەک دەربکا یەک و لێبوردەی یەک دەربکا بۆەوەی ئەو کەسانە ئازاد بکرێنەوە. هەموو ئەمانە وەکو چۆن ئەڵێ لەسەر ئاستی ناوخۆ گۆڕانکاریە بێت، بەڵام ئەمەش ڕەنگدانەوەیە بێت لەسەر عیلاقاتی دەرەوە، لەسەر سیاسەتی دەرەوە و دەتوانێت دووبارە تورکیا ڕۆڵێکی ئەرێنی بگێڕێ وەکو چۆن لە 2000 کاتە پێشبینی ئەوە دەکرێت پێڕەوی دەکرد. کاتە من دەمێ بزانم پێشبینیەوە دەکرێت دەستوری تورکیا ئەنا یاسا کە دەستور هەمیشە بەدایک یاساکان ناو دەبرێت هەمووار بکرێتەوە و گۆڕانکاری لە سیستمی پەرلەمانیدا بکرێت؟ بەڵێ دەکرێت. ئەڵبەتە خۆ دەستور نووسینەوەیەکە کە لەلایەن پەرلەمانەوە با بڵێن پێشنیارەکرێت و مسادقە دەکرێت و ئەمانە و دەکرێت هەمووار بکرێتەوە. دەستوری وڵاتان بەردەوامی نوێکاری لەسەرەکرێت، چکە دەقێک نییە کە با بڵێن مردوو بێتی تر کەس نەتوانێت دەستکاری بکات. دەبێت بگونجێندرێت لەگەڵ ئەو سەردەمەی کە تیایدا هەیە و ئەو سیستەمی سەرۆکایەتیە کە ئەمڕۆ با بڵێن لە تورکیادا پەیڕەو دەکرێت وەک دەرکەوتووە بۆ تەواوی بەرەی ئۆپۆزیسیۆن قابلی قبول نییە و پێیان وایە بە لە ڕێگەی ئەو سیستەمەوە ئازادیەکان قۆرق کراون، سنووردار کراون و دەبێت وەکو چۆن لە جارێکی تر نۆرمالیزە بکرێتەوە. بەڵێ، زۆر باشە. کەواتە من دەمێ بزانم کە ئێوە پێتان وایە بە دیاریکراوی لایەن ئۆپۆزیسیۆنەکان کە دیارە لێرەدا پشتیوانی کەماڵ کلێج زارۆغلو یاخود پارتی جەهەپە دەکەن تا چەندێک دەتوانێت گۆڕانکاری بکا و لەگەڵەوەشدا تا چەندێک دەتوانن پێکەوە کار بکەن بۆ هەموارکردنەوەی دەستور لە وڵاتی تورکیادا. کەواتە کامیان نێتی جددیان هەیە بەڕای ئێوە؟ وەکو باسم کرد ئەوەی کە ئەمڕۆ ئەو ئۆپۆزیسیۆنە شەش لایەنە و بە ئیزافەی تەبعەن پارتی دیموکراتی گەلان کە پێدەوترێ هەدەپە و ئێستا با بڵێن بە ناوێکی تر لەم هەڵبژاردنانەیە بەشداری بووە بە ناوی چەپی سەوز یا کەس کە وەکو پێدەوترێت. ئەمانە هەموو پێکەوە گرێدراون، بەڵام ئایا هەمویان هەمان ئامانج و هەمان مەبەستیان هەیە؟ من پێم وایە تەنها شتێک کە کۆیانی کردوتەوە بابەتی لادانی ئەردۆغان و دۆڕاندنی پارتی داد و گەشەپێدانە. ئەگینا لەناو ئەو با بڵێن هاوپەیمانێتیە شەش پۆڵیە ئەبینین هێزی نەتەوەیی تێدایە کە لەگەڵدا
بابلین خواستەکانی گەلی کورد نیە و هەروەها لەگەڵ ئەوە نیە کە بەو شێوەیەی کە کۆمەڵێک شێت بە دیموکراتی بکرێت بەو شێوەیە کە لایەنێک دەیەوێت یاخود لایەنێک زیاتر دەیەوێت بەڵێ زۆر باشە کاک سامان ئەوەی کە پرسێکی دیکە دەێنتە پێشەوەیش چارەنووسی فەتحوڵڵای گولەنە کە ڕەجەب تەیب ئەردۆغان تۆمەتباری کرد بە کودەتا دژی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماریە وڵاتە من دەمێ بزانم کە ئەم هەڵبژارنانە تا چەند کاریگەری دەبێت لەسەر چارەنووسی فەتحوڵڵای گولەن البته خودتان دزانن کسایتی که وکو فتح الله گلن که خودی رجب طیب اردوغان خطابی او بو او دواتر بابلنده هلگر را اوتوا استل امریکای و پنابرتی هیل و پاریز بندی اکی هی تارادگ و پیموانی که امریکا کار با اوب که او کسایتی را دستی بابلند ترکیه بکاتو با اوی که لبردن دادگاه کنه آماده بید بحکم اوی که ترکیه تو متباری که با کودتایی که بس من کرد بلام اوی که پەیوەستە بە بابڵێن ئۆپۆزیسیۆنەوە تەمان ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا ئەگەر چی مەبەستی نیە دەستێوەردان بکات لە کاروباری وڵاتێکی وەکو تورکیا کە ئەندامی ناتۆیە بەڵام پێی خۆشە ئۆپۆزیسیۆن سەرکەوتوو بێت و لە هەمان کاتیش ئەو پێی وایە لە ڕێگەی ئۆپۆزیسیۆنەوە بە تایبەتی جەهەپ ئەگەر بێت و حکوومەت بگرێتە دەستەوە دەتوانێت زیاتر تەندەنسێکی ڕۆژ ئەتجاهێکی یارەستەیەکی ڕۆژاوایی هەبێت کە خۆی دوور بخاتەوە لە رووسیا و خۆی دوور بخاتەوە لەو بابڵێن جەمسەرگیریە یاخود جەمسەربازیەی کە ئەمڕۆ تورکیای ئەردۆغان کاری بۆ دەکات بەڵێ زۆر باشە سەبارەت بە چارەنووسی سەلاحەددین دەمیرتاش و بەشێک لە سەرانی هەدەپا ئەوان چارەنووسیان چی لێدێت پێتان وایە بە سەرکەوتنی کەماڵ کلێجزاڕۆغڵو دەتوانێت گۆڕانکاری لە چارەنووس و ئەو حوکمەی کە بەسەر سەلاحەددین دەمیرتاش و هاوڕەکانی داسەپێنراوە حکومەکەیان لەسەر لاپچە یاخودنە پێم وایە ئەو بابەتە وەڵام دراوەتەوە لە ڕێگەی ئەو دەربڕینانەی کەماڵ کلێجزاڕۆغڵو لە کاتی هەڵبژاردنەکانە باسی لێ کردووە ئەو ئاماژەی بەوە کردووە کە مەبەستیە با بڵێن ئەمنستیەک دەربکە واتوا لێبوردەییەک دەربکە بەوەی کە زیندانیەکان ئازاد بکرێن لە هەمان کاتە باسی لە دۆسیی کورد کردووە بە شێوەیەکی گشتی کە ئەو بابەتە دووبارە لە پەرلەمان تاوتوێ بکرێتەوە ئەڵبەتە کە کاتی خۆشی کە پارتی داد و گەشە پێدان هەتە سەر دەسەڵات هەمان ئەو پێشنیارەی کرد کە بەوەی کە قەزیەی کوردی با بڵێن بچێتە پەرلەمان و هەروەها هەنگاوی باش نرا بەوەی کە تا 2013 کار بۆەوە کرا کە ئاشتەواییەک یاخود ئاشتیەک لە با بڵێن لە تورکیا بەرقەرار بێت بەڵام دوایی ئەوە ئەو پرۆسەیە خەوێنرا بە حکمی ئەوەی کە خۆتان دەزانن کە بەهاری عەرەبی دەستی پێکرد و تورکیا خواستێکی فراوانخوازی هەبوو لەسەر ئەساسی ئەوەی کە لە مسر با بڵێن ئیخوانەکان هاتنە سەر دەسەڵات و هەروەها لە لیبیا وەرچەرخانێک کرا کە تارادێک لە سودان با بڵێن گۆڕانکاری کرا یاخود لە تونس کرا ئەمانە هەمووی وای لە ئەردۆغان کرد کە سیاسەتی پێشووتری کە پێمانوت سفر کێشە بگۆڕێت بۆ ئەوەی کە دەستێوەردان بکات لە کاروبارەکان لە هەمان کاتە لە 2011ەوە تەبعاً لە سووریا گۆڕانکاری هاتە پێشەوە و ئەو گۆڕانکاریانەش وای لێ کرد کە تورکیا تەرەفداری بەرەی ئۆپۆزیسیۆن بێ و بەرگری بکات کە لەوەی کە ڕژێمی بەشار ئەسەد بگۆڕدرێت بەڵام ئێستا خۆتان دەزانن ئەوە تا ئەردۆغان مەبەستێ دووبارە پەیوەندەکانی لەگەڵ سووریایە ئاسایی بکاتە وەکو چۆن مەسەلەن لەگەڵ عەرەبستانی سعودیای ئاسایی کردەوە پاش با بڵێن کوشتنی قاشقچی جەمال قاشقچی و هەروەها لەگەڵ ئیماراتە و لەگەڵ ئیسرائیلیشە کە لە ڕابردووە کێشەی هەبوو ئێستا لە هەوڵی ئاساییکردنەوەی دۆخەکەیەتی یاخود دۆخی ئاسایی کردوتەوە ئەمانە هەمووی گۆڕانکارین و وڵاتانی دەرەوەش بە چاوێکی ور تەماشای ئەم گۆڕانکاریانە دەکەن و پێیان وایە دەبێت تا ڕادێک ئێستا هەندێک راپۆرت هەیە لە ئەمریکا کە نزیکن با بڵێن لە دەسەڵاتەوە باس لەوە دەکەن دەبێت خۆمان ئامادە بکەین بۆ پێنج ساڵی داهاتوو لەگەڵ ئەردۆغانە دووبارە بەو شێوەیە کە شتەکان کە ئێمە بڵین مەسەن ئەم لایەنە ئایباتەوە یا ئەو لایەنە ئایباتەوە تەمان ئەمانە لە ڕکابەریەکی زۆر نزیکن لە یەکتر بەڵام تا ئێستا دیار نییە چ لایەنێک سەرکەوتن بەدەست دەهێنێت زۆر باشە دیارە کاک سامانەوەی هەیە ڕەجەب تەیب ئەردۆغان هەر لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا
دیارا باسی لو دکر که کلیج دارو غلو پشتیوانی کرد و هروا بشک للاینه نیارکان یاردوغان دکات و پشتیوانی قندیل دکات. من دمی بزانم که اما تاچن کاریگری دبل سر دوزی کرد اگر بیتو کلیج دارو غلو سرکوتن بدست بینید. چی گوران کاری دروز دکال دوزی کرد؟ اول طبعا بله بله. او قسانه ای که رجب طیب اردوغان برانبر کلیج دارو غلو باسی دکات که بابلین اپوزیسیون یا خود کمال کلیج در اغلو طرفداری دوزی کرده یا خود اوه بوشیوه درست نیه اوانه تنها بابلین کیبرکه یا خود مشاحناتی بابلین حلب جاردن بوه بلان پیم وید تا را دیگ لراستی و دوره لبروی وکو بس من کرد چانیه لسردمی بابلین اردوغان بس لدوزی کرد کرده و یا خود هر هیچ نبید هندگ مافی کلتوری بابلین با کرد را و بالام نه پارتی جهپ نه کمال کلیج در اغلو که خوشی برای چلک بابلین کرده و مذهبی شیعه تا است یا خود علویه ببورن علویه تا است باسی لو نکرد و که ما فکر با کرده داد بلکو تنها باسی لو کرد و که او دوزه دا چیتا نو پرلمان و یا خودان دازانن که لپرلمان خو کرد زورینن یا تا بتوانه کشه یکلایی بکاته و بوی امجارش طبعا اپوزیسیونی کردی یا خود بابلین پارتی چپی کسک که پشگیری کمال کلیجدار اوغلو که با اون مبسته که بتوان رید او سیستم سروکایتیه تا راده گلایی بکرید و لها من کاتیشا حولی او بدرید لناو پرلمان هندک شد لبرجواندی کرده بدست بهین رید و که خودتان دزانن که استش لن پروسه کرد کینگ میکره یعنی با او شوهی که کرد دنگی کرد توانه بابلین بریک سردست بخواه بسر بریکی باش کواتا که اکسامان گرانتی چه لکه تک در جهبا الان مصطفى ترک و دامز راوا و من دمی بزنم که او حزب پیتان و خود او لانا با دیاری کراوی تا چند در توانه زمانتی کرد بکه خود جگه امانت و زمانی کرد بید من پێم وایە لە هەلومەرجی ئێستای تورکیایە هیچ حزبێک کە تورکی بێت بە تایبەتی حزبی جەهەفە کە پارتێکی سۆسیال دیموکراتە و باوەڕی بە نیولیبرالیزمە لە بەرنامەی نییە با بڵێن کێشەی کورد چارەسەر بکە بەڵام لەوانەیە کار بۆ ئەوە بکە کە دۆخی ناوچە کوردیەکان باشتر بێت بەوەی کە خزمەتگوزاری زیاتر بۆ ئەو ناوچەیە بگەیەنرێت بەوەی کە لەوانەیە هەندێ ئازادی کەلتوری هەبێت لە ڕووی زمانەوە یاخۆت لە ڕووی بابڵین میدیاوە بەڵام ئەوەی کە بێت و کێشەی کورد چارەسەر بکات بەوەی کە حکومڕانیەکی خۆسەر لەو ناوچەیە هەبێت من پێم وانییە ئەمە بەرنامەی جەهەپە بێت خۆتان دەزانن پارتی جەهەپە هەکەر لە سەرەتای دامەزراندنەوە باوەڕی بەوە هەیە کە تورکیایەکی یەکگرتوو دەبێت هەبێت و لەناو ئەو تورکیایە سەرجەم ئەو هاوڵاتانی کە لە وڵاتە دەژێن دەبێت تورک بن یا خود مثلا انتمایان بۆ تورک هەبێت یا تورک بوون هەبێت ئەوەش خۆتان دەزانن لە هێماکانی کە مستەفا کەمال ئاتاتورک ڕەنگی داوەتەوە ئەوەی کە بە نسبەت کوردەوە گرنگە دەبێت سیاسەتێکی واقع بینانە ئەنجام بدات کە هەنگاو بە هەنگاو بەرەو خواستەکانی بڕوات و بەکو چۆن پەڕگیری ئەنجام نەدات لەبەرەوەی کە ئەگەر بێت و لە ڕابردوشا کاتی خۆی زیاتر بچوایەنێتە ناو پرۆسەی هاوپەیمانێتی لەگەڵ پارتی داد و گەشە پێدانە لەوانەیە ئەمڕۆ کورد لە قۆناغێکی تر بواە لە ناو تورکیای ئێستادا زۆر باشە کاک سامان دەمێ بزانم کە خوێندنەوەی ئێوە چیە بۆ لێدوانی سەرۆکەکان بە دوای کۆتایی هاتنی هەڵبژاردنەکان داخستنی سندوقەکانی دەنگدان و هەندێکیان باسیانەوە دەکرد کە ڕێز لە ئەنجامەکانی هەڵبژاردن دەگرن و بە چاوێکی دیموکراسیانەوە تەماشای ئەنجامی هەڵبژاردنەکان دەکەن ئێوە دەڵێن چی لەبارێ من لە پێش نازانم من وێنەی خۆم نابینم لەسەر سایتەکەتان کە مقابلەم دەکەن ئێستا هۆکارەکەی چیەوەیان نازانم ڕاستەکەی ئەگەر هەڵەیەکی تەکنیکیە شتێکە بەڵام ئەگەر هەر بۆ مەبەستە کاک سامان بێگومان دیمەنی جیاکردنەوەی دەنگەکان لەگەڵ قسەکانی بەڕێستایە بەڵێ سەبارەت بە پرسیارەکەتان ئەڵبەتە ئێمە باس لەوە دەکەین کە لە سیستەمی تورکیادا سوپا هەیە کە یەکلاکەرەوەیە و پارە
پاراستنی او دولته به دستی سوپاویه من پیموانی برایز اردوگان یا خود برایز کمال کلیش در اغلو و کدو برای که امرال رکابرین بتوانن سنور بزین بن برانبر باو پرنسیپی که در ترکیه هی و کودتایک انجام بدن لبروی سوپا دواجار پاراستنی دولته که لأستو دەگرێت ئەمە لە لایەکەوە بۆیە دەبینین مەسەن پرۆسی بە دیموکراتی کردن یاخود دیموکراتی بەو شێوەیە هەیە کە ئێستا هەیە بەوەی کە مەسەن ئەبینن هەڵبژاردنەکان بە ڕێکوپێکی بەڕێوە دەچێت بەوەی کە دەبینن خروقات ناکرێت و لە هەمان کاتیشە ڕێز لە بەرامبەر دەگیرێت بەوەی کە ئەگەر براوە بێت دەستخۆشی لێ بکات بەڵێ زۆر باشە کەواتە هەندێک باسەوە دەکەن کە بەشێک لە پارتەکانی وڵاتی تورکیا نەژاد پەرستن و مەترسین بۆ سەر کورد و پێشبینی ئێوە چیە بۆ بابەتە ئەخۆت خوێندنەوەتان بۆی چیە خۆی ڕاستە هەندێک لە پارتەکان بەداخەوە تەبعاً تەندەنسی نەتەوە پەرستی نە تەنها لە تورکیا نییە بەڵام لە تورکیایە بە شێوەیەکی زەخ وجودی هەیە ئێوە خۆتان دەزانن کە مەسەلەن بۆ نمونە مەهەفە یەکێک لەوانەیە کە با بڵێن پارتێکی ناسیۆنالیستیە و ئەو کەسەی وەکو سینان ئۆغان کە خۆشی بە ڕەچەڵەک ئازەریە کە ئێستا خۆی کاندید کردووە بۆ ئەم هەڵبژاردنە مەبەستی ئەوەیە کە تورکەکان زیاتر باوڵێن سەردەست بن گرنگی بە تورکەکان بدا بە زمانی تورکی بدرێت و پەیوەندەکان لەگەڵ وڵاتانی تورک زمان بەهێزتر بکرێت چی ئازەربایجانە چی کرگیزستانە و ئەو ستانەکانی ترە کە لە ڕۆژهەڵاتی ئەو وڵاتە وجودیان هەیە بەوەی کە وەکو چۆن لە دووبارە عوسمانیەتێک زیندوو بکرێتەوە بەوەی کە وەکو چۆن لە ئەو فەرهەنگەی کە باوڵێن تورکیە زیاتر بەرجەستە بکرێت و تەبعاً ئەمەش بە نەفعی ئەو پێکەوە ژیانە نییە کە ئێمە باس لە هاوڵاتی بوون دەکەین باس لە یەکسانی میلەتەکانەکەین نەتەوەکانەکەین ئێتنەکانەکەین و هەروەها ئاینەکانەکەین لە وڵاتەیە چونکە ئەگەر بێت و ئەوروپا وەکو بەدیلێک تەماشا بکرێت کاتی خۆی کە با بڵێن تورکیا مەبەستی بووە ببێت بە ئەندام لە یەکێتی ئەوروپا و هەروەها هەوڵی ئەوەی داوە نۆرمەکانی ئەوروپا لە وڵاتەکەیە پەیڕەوش بکات نزیکبوونەوەیەک هەبووە ئەو بەها ڕۆژ بە ئاوایێنە ئەگەر بێت و سەرکەوتن بەدەست نەهێنێ ئەو بەدڵنیاییەوە نەتەوە پەرستەکان زیاتر زەق دەبنەوە و لە هەمان کاتیشە گرفتێک دروست دەکەن بۆ گەلانی کە لە وڵاتە دەژێن بەتایبەتی گەلی کورد کە ڕێژەیەکی زۆر بەرچاو لەوێ وجودی هەیە بەڵێ بەڵێ سوپاس بە بەڕێز سامان سۆرانی شارزای پەیوەندی نێودەوڵەتیەکان ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان داوی سوپاس بە ئامادەبوونی بەڕێزتان سەری کاتژمێردا ڕۆمانی